لە تۆوە دەست پێ دەکەم کاولی لە تۆوە دەست پێ دەکەم کاولی بە بەلەکی شاخەکاندا هەڵدەزنێم بە سنگی هەورەکاندا دەخوشێم سواری پشتی پەلکە زێڕینان دەبم و ختووکەی مەمکی مانگ دەدەم کاولی کە زید بریم پێچی مێژوو یەکەماڵ بە باڵی قورینگانەوە دەبەستێ گوێی بەزایەڵەی زارۆکی نیوەجیان دەزرینگێتەوە و لە نسەی ئاسکێکی سڵی پێدەشتان دەپرینگێتەوە بزەت زەریایەکە هێمن بزەت زەریایەکە هێمن هەزار کۆچەر هەر بەجار نەقمی دەبن بەبێ لرفە و لێوەلەرەی ئێوارێک کە مانگ لە کەنارت دەنوێ ئەرێ کاولی من بە تۆ دەست پێ دەکەم بەدەم هەموو ئێوارە سەریانە سنگوو مەمەکی خوان پێدەشتم دەوەی ئەری دەوەدەوەدە من و مادەما بن ئازی لە گوڵێ گوڵێ ئەمن کەواکی لە بۆ ئاوی دەخۆم دروست دەکەم لە پەرکی کاولی قەمەرم شەق دەبا بە سەمای سەرپەنجەکانت لەسەر وشکارۆی زەوینم کاولی قەمەرم شەق دەبا بە سەمای سەرپەنجەکانت لەسەر وشکارۆی زەوینم کە خۆی جێلەنگەری هەزار کەشتی بێبایەوە ئام بۆ سەردەمانێک دەریا بووە دەریا زەریا بووە زەریا قرش و ماسی هەرچی گۆلاوی دنیای سنگی شاخ و بەرۆکی هەرچی سنوورە دایان دەدڕی لە مندا دەحەوانەوە لە مندا دەگرسانەوە لە مندا دەبوژانەوە کاولی دڕکی هەموو دنیا خەو بە گوڵی تێراوی سەر کراسەکەتەوە دەبینن مەوەستە لە سەما کاولی ساڵ بە سۆڕی ئاودامانی سوورت نەبێ تەمای نوێبوونەوە ناگرێ خرنگەی پاوانت نەبێ کاروان کوژە سەری هەرچی کاروانی دنیاوێ دەخوا نامەوەستە لە سەما کاولی بڵا بوو کە بە بارانەی سیوشکاوانی شۆرەکات نزا لە هاڕەی هەیاسەی تۆ فێر بن پێغەمبەری هەموو خوداکانی مێژوو چۆک دادەدەن کاتێ قەمەرم شەق دەبا و تۆ لە هەوای گۆرانیەکدا ون دەبی من لە بەتەڵمە من بەکانی یەکانی کەنێ ئەگە نەشە بە دەخۆلە نەبێتەوە ئەمن بەهارم گەلە گەلە پێی دەخۆشن لەبەر فیکە شوانە لەبەر بێ لە شاردانی ئەوان بێریان چاری دەبەشن بروانی لە بەکڵاوە و لەوان بێریان ئێجێ بۆ دەدەماوە گۆمیرکەی لە ئارەقەی لەنیانە سنگومەم کۆران داوادەوە کاوە و ئەوە چیزە لەگەر گولەکی دەنەدانی لێ بخواتەوە لەوە دەبێتەوە سندانی ژەهرەمانە ئەگە هاتیۆ